هەموو جیهان بەبێ ئەوەی بەخۆی بزانێ سەری نەوی کردووە بۆ فەرموودە زێڕینەکانی پێغەمبەری ئیسلام، پێغەمبەری محەممەد الأمی الأمین صلی الله عليه وسلم، کە پێش هەموو زانست و پێشکەوتنێک زیاتر لە 1400 تەکبیری ئەمڕۆیان بۆ ئەکا، خۆپارێزی، پاکوخاوێنی، خۆهێشتنەوە، نەگواستنەوە، عالم ئانووساتە پڕ لە شکۆیەی سەرکەوتنی بەرەی ئیمان و شاگردانی محەممەد المستەفا صلی الله عليه وسلم. مافی خۆمانە سەرمان بە سوپاس و شەرەفەوە بخەینە سەر خاک و سوژدە بۆ خالق و بەدیهێنەر و پەروەردگاری هەمووان ببەین. پڕ بە گەرومان درود و سەڵاوات و سەلام و بەرەکات بۆ ئەو سەروەرە شکۆدارە بنێرین. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه ومن اتبعه بإحسان إلى يوم الدين. لم ئاهەنگی سەناخوانی و سرورا بەباشی ئەزانم ئێمەی مسلمان و ئیماندار، ئێمەی کاروانیانی پرشانازی ئیمان و بەهاکانی مرۆڤ هاوڕاز لەگەڵ هەموو کائینات سرودی سوپاسگوزاری بشڕین و بە خوشوعەوە دڵمان ئاراستەی پەروەردگاری هەمووان و پەنا و مەقسوودی باڵا بکەین. دەستی نزا و لاڵە و پارانەوە ڕوو بە قاپی خودای کار بەدەست ئاسان بەرزکەینەوە. بێخودوتەنی بە چێرەی زەردی ئاڵەی دووچاری سیلە. خدایە ئەم کات و ساتە بکە بە وێستگەی بە خۆداچوونەوە و هەستانەوە و بڕوا بەخۆبوون و گەڕانەوە بۆ لای خۆت و شەریعەت و بەرنامەی پێغەمبەرە سالارەکەت. خدایە بەندەی لاواز و بێتوانای خۆتین و پەنامان بە خۆت هێناوە و چارەسەر تەنیا لای خۆتە. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. خدايا أمسر بازوني كلم كاتو سردما پڕ لە غرور و بێڕەحمیەدا بە کتوپڕ ڕەوانەت کردو. هەموو بارگە و بنەی یاخیبوون و خوداخوازی زلهێز و کەسە بێخوا و مولحدەکانی پێشایەوە ئەم لەشکرەون و نادیارە لەم ئاستەدا ڕوو بە مرۆڤایەتی و بەگشتی و گەل و نیشتیمانی بێکەسی ئێمە بە تایبەتی بوەستێنە و لە جیاتی ئەوە تروسکاییەتی هیدایەت و داچڵەکان ببەخشە بە هەمومان و بە تایبەتی بە خەڵکی هۆشیار و زانا و نوخبەی سەرکردەی سەرزەوی بۆ گەڕانەوەی هەموو بۆ لای خۆت. چرای هیدایەتمان بۆ هەڵکە و بیکە بە وێستگەی گەڕانەوەمان بۆ ئیمان و سەردەمی سەرکەوتنی منهاج النبووە. مرۆڤایەتی تەحملی هەلاکی قەومانی پێشووناکە ئیماندارەکانیش لە ئاستی پێویستە ناصح الأمین نین. خدایە عەبد و دوورشکراوی خۆتین. لا ملجأ ولا منجا منك إلا إليك يا رب. ربنا إننا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.